سەر کێخەکارانی پۆلیتوانزە ئینگلیزی لە وزاری چۆن ور بۆتەوە ساڵانی پێشتر بابەتی پێشنیارکردن کە زۆر زۆر ئاسان بوو بە ئاسانی ڤێربەکەی پێدای کۆنتاکت سەری کۆتای ڕستەکە دەکرد نیشانی پرسیار ڕاستەخۆ وای نۆت ٢٦ بە هەمان زۆر فکرەی ساڵانی پێش ٢٠٢٠ پوت ڤێربەیسە ڕۆڵی ڤێربەیسە بێن لێردە کۆتایەکە نیشانی پرسیار ڕاستەخۆ وای نۆت بە ئاسایی بەڵام لە دوای ٢٠٢٠ سەیری کە پرسیارەکان چۆن گۆڕانکاریان بەسەرهاتەوە چەندێ ورد بوونەوە پێشنیای دروست هەڵبژێرە ٢٠٢٠ دەڵێ ئای ئۆلویز گێت لۆست وێن ئای درایڤ پێشنیای دروست چییە بۆ ئەم ڕستەیە ئەی هەڵەیە وای نۆت ڤێرب پاست تو پی پی نایە لە دوای وات ئەباوت تو بەیس نایە لە دوای وات ئەباوت ڤێرب ئای ئەن جی دێ ئای سەجێست دات یو یوز جی پی ئێس دروستە ئەگەر لێبێت دوای ئای سەجێست ئاسا دات دێ قوتابێک زۆر هەڵێ مامۆستا ڕاستەخۆ یو یاخود وی دێ نەخێر ئاساییە دات دێ و ئاساییشە جناوەکانی تریش دێن لێتس یوز جی پی ئێس لەگەڵ لێتس نیشانی پرسیار نایە ٢٠٢٠ دووبارە دووبارە ڕستەی داوە هەستێری کە لێردە تەنها نیشانەکەیە تەنها نیشانەکە هەڵبژێنە زۆر بە ئاسایی بەڵام لە ٢٠٢٠ەوە کردوێتی بەڕستە وات ئەباوت فۆن هەم لەگەڵ ئەم ڤێرب ئای ئەن جی دێ لێتس نیشانی پرسیار نایە سی وای نۆت فۆنینگ ڤێرب ئای ئەن جی لەگەڵ وای نۆت نایە وات ئەباوت ڤێرب ئای ئەن جی دێ و وەڵامی دروست دیە ٢٠٢١ سەیری بکە چی کردووە ڤێربەکەشی کردەوە بۆ شای لێردە ڤێربەکەی بە خۆی دابوو کۆنتاکت و پودەکەی دا تۆ بەس نیشانەت هەڵبژار بەڵام لە ٢٠٢١ەوە ڤێربەکەشی کردەوە بۆ شای قوتابێکی زۆر لەهانەیە بە هەڵەدا بچێ لەمانە نەزانێ ئەڵە سەم ڤێربەکەیە سەم ڤێربێکی بەیسە ها ئەو دڵە سافەی ڕێگلەی تێکە چێ بە ساقە ئەڵە چی وای نۆت دوینگ لەگەڵ وای نۆت ڤێرب ئای ئەن جی نایە لێتس دەن لەگەڵ لێتس ڤێرب پی پی نایە ئای سەجێست وی دو دروستە وات ئەباوت تو دو تو دو ڤێرب بەیس دو لەگەڵ وات ئەباوت نا ئەگەر لێبێ ڤێربەکەش لێ کردووە بۆ شای ها فکرەکە چۆن دەور بۆتەوە لە ٢٠١٥ بوو و ٢١ چی بەسەرهاتووە بە سەرێکی ٢٠٢٣ بکەین بزانین ئەو چی بەسەرهاتووە ٢٠٢٣ خولی یەکەم پێشنیای دروست هەڵبژێرە سەیری بکە وەڵامی دروست ئەیە بی هەڵەیە چونکە لە دوای وات ئەباوت ڤێرب بەیس نایە سی دروستە تاوەکو ئێرە بەڵام لێردا نیشانی پرسیار نەداوە لێت ئز ها ئەو ئوزە لانە بڵێ مامۆستا ڕاستە نا ڕاست نیە لێت بە دوو جۆر دێ یان ئێسەکە بەخۆی و ئەلکێ یان ئەوە تا ئزەکاکە بە ئەس لێت ئەس ئەگەر لێبێ ئز نییە هەڵەیە قوتابێکی زۆر لەم سەرە هەڵی کردووی هەڵبژاردەمە ئز نییە بەڵکو ئەسە یو ئێس ئەم فکرێت چۆن گۆڕدراوە بە سەرێکی فکرێکی تر بکەین کە خۆم دامنەوە ئەگەر یادنەوەی هەیە دەڵێ بۆ ئەوم ڕستەیە کەم لەم ڕستانە هاواتە یەکسان بە ڕستەی وای نۆت کەت دە ڕۆب ئای سەجێست وی مەست دوای مەست بە هیچ جۆرێک تو نایە هەڵەیە وات ئەباوت کاتینگ دە ڕۆب دروستە لەگەڵ وات ئەباوت ڤێرب ئای ئەن جی دێ نیشانی پرسیاراتووە لێت ئەس ها نەموتوێ لێتس ڕاستەخۆ ئێستەکەم بە لێتەکەم نەکردووە بەڵکو ئەم ئێستە کورتکاوی چییە ئەسە ئەگە بڵێ لێت ئز هەڵەیە ئەی بڵێ لێت ئەس کەت دە ڕۆب دروستە و فول ستۆپ وەڵامی دی وەڵامی دروست دی بی و سی هەردووکی دروستە یوتیوبی کارزان محەممەد ئینگلیش پرسیارەکان بەو جۆرە گەشانسەند و بەو جۆرە وربوونەوە ئەگەر گایەکت لێیان بێت هەر بە سادەی وەریان مەگرە